ئیدی هەر ئەوەندەم زانی شوانی بۆ کاک سەمی کورە سەبر ئیدی خۆم نەدیتەوە. بریندارەکانی ئەمڕۆ لە ڕووداوەکەی ڕێگای هامڵتۆن کاک ڕێباز سڵاو لێبێت. بەخێربێن سەرچاوم. تەندروستی و چۆنە ئێستا باشیت؟ وەڵاهی کەمەک ئازاری پشتم هەیە گەمە باشم الحمدللە. الحمدللە. کاک ڕێبەر سەعات چەند بوو ئێوە چوونەتە ئەوێ و کێ و کێ لەگەڵا بوو؟ سەعات 6 لێرە لە سرێشمێ بەڕێکەتین بۆ مەرزی حاجی ئۆمەرە ئەمە سیارێن لەسەرەوە مابووەوە دەگە کاک سەمیعی سوین خوای لێ خۆش بی ئینشاءاللە. کردبی. خۆ بە کاک شوانی ئیدی من لە ڕێ نووسم لە ئەوەی هەیە سێ کوشنی لە پشتەوە کاک شوانیش لە پێشەوە دانیشت بوو ئیدی هەر ئەوەندەم زانی شوانی بۆ کاک سەمی کورە سەبر ئیدی خۆ نەدیتەوە. من ئەو کات تۆ خەو لێ کەوتبوو وە کاتی ڕووداوەکە؟ ئەرێ وەڵا ئاگام لێ نەبوو بزانم زەبت کو سیارەی بەرام هەر بەرە هاتیە ئایا. ئەی کاک شوان ئەو تەندروستی چۆنە؟ وەڵای ڕێ لەگەڵ تەبوو. نازانم لەو کاتی و ئاگام لێ نەماوە. ئەڕۆشتن بەرەو حاجی ئۆمەران ئۆتۆمبیلەکانتان لەوێ ڕاگرت؟ بەرێ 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 سوینە مەرزی. لەوێ ڕاتان ئەگەر بێک سیارە بە هاتنەوە یان نا سوینە گەر مەسەرەن بار هەبی داهاتینەوە گەنا بەزین دەهێشت سیارە. ئەمڕۆش بێکەوە گەڕاونەتەوە. ئەرێ وەڵا بەیەکەوە سوینەوە مەرزی ئەویش لە ڕێ خوای ئەوە هینا. بە بەردەوامیش بەیەکەوە بوون لێوە لەوێوە لەگەڵ بەرێ بەرێ بە معادەلیەمە هەر خزمیەکین و برادەرین و پێکەوەین. لە ئێستا دۆخی تەندروستی و چۆنە لە نەخۆشخانە چیان پێگوتی؟ وەڵی شاو شتیان گرت الحمدلله ئەبینێ بەس ئازاری پشتم هەیە دەگە و ملم ئەو کاتە بیرە بوو کە هاتن بە فریاتەوە لە نێو ئۆتۆمبیلەکە دەریان وەڵای کە بە خەبەر هاتم خەڵک لەسەر سەرمان بوو ئیتر ئەوەندەم ئاگا لێ بوو. ئەو ساتەوە بیر نییە کە کەوتە نێو ئاوەکە؟ نا وەڵا هیچ بە بیرم نییە. دەبێ هیوای لەشساغی و ئیشەڵا خوا سەلامەتان کا و تەندروستی و ئیشەڵا باشتریش دەبێت کاک ڕێبەر. دەستی ئەو تیمی چۆمان و خۆش بەرگری شارستانی چۆمان و سۆران وانە بەڕاستی هیمەتەشی باشیان کرد. دەست خۆش بێت. سوپاسیان دەکەین. بە خوای گەورە شیفات دا.